هاژە، زۆر جار گەنجەکان دەڵێن پارەم هەیە بەڵام ناوێرم مجازەفە بکەم، یاخود دەڵێ بیرۆکەم هەیە پارەم لەبەردەست نییە. زۆربەیان وان. یعنی زۆریان پێیە بەڵام پارەی هەیە بیرۆکەی نیە، یاخود ناوێری مجازەفە بکەوە. پێچەوانەشی ئەمەشی هەر ڕاستە. کامیان باشە؟ ئێمە قسە لەسەرەوە دەکەین، دەمانەوێت بگەینە ئەنجام. پاڵپشتیکردنی گەنجان لە دەستپێکردنی بزنسێکی سەرکەوتوو. بیلال سەعید ڕاوێژکاری بزنس لەگەڵمان دەبێت. کاک بیلال زۆر بەخێر بێ. بەخێر بێی کاک بیلال. سپاس بۆ ئێوە. جا یەکسەر ئەو پرسیارەی کە بوو بە یعنی پرسیارێکی گرنگ لای من و هەکار کە وتمان بیرۆکەی هەیە پارەی پێ نییە، پارەی پێ و ناوێرێ، ئەوە کامیان بکە کامیان باشترە؟ کامیان کوڕی چاکن؟ هەردووکی ڕاستە و هەردووکی ئەو ڕیسکەیە کە لە بازاڕی کارا ئەبێ هەستی پێ بکەی و ئەیبینی و هەموو ئەو نیشاندەر و ئاماژانە ئەگەر بۆ وڵاتێکی دیکە لە دەرەوە بە جۆرە لە جۆرەکان بێ، بۆ کوردستان زیاترە. بۆ چونکە ئێمە تێگەشتنی مناڵی ئێمە و پەروەردەی ئێمە و خێزانی ئێمە و خانەوادەی ئێمە هەمیشە لەسەرەوە ڕێتمە بخوێنە بۆ ئەوەی بگەیتە تەعین بی و سبەی و دووسبەی بچیتە دامەزراوەی کەرتێکی تایبەت. من زۆر جارێ ناوم ناوە وتومە هێشتا تۆ لە پرۆسەی خوێندنای ئامادە ئەکرێی بۆ مردن. بۆ؟ چونکە هەر بە بەردەوامی لە بەردەمی ئەو پرسیارەیە پێت ئەڵێن، ئەڵێن ئاگات لێ بێ تۆ سبەی و دووسبەی ئەگەر ئیشێکت نەبێ لە حکوومەتا خانەنشین نابی، خانەنشین نەبوو پارەت نابێ، یانی هێشتا هیچ نەبووە ژن و ماڵ و مناڵ ڕایەن لەسەر ئەوەی گەر مردی پارەت بۆ ئەوان جێ مێنێ یا جێ نامێنێ. باس لەوە نییە کە تۆ چی ئەکەیت و چی ناکەیت. بۆیە بزنس بۆ خۆی پڕە لە خەم، پڕە لە عەشق، پڕە لە خۆشەویستی، ئەمانەت نەبێ دروست نابێ. لە ڕاستیا ئەگەر سەیر بکەی هەموو ئەوانەی کە ئەبن بە خاوەنی پرۆژەیەکی خۆیان، بچۆ پرسیاریان لێ بکە چی سەیرەکەی خەمێکی قوڵی هەبووە، بیرکردنەوەیەکی قوڵی هەبووە، دانیشتووە، سترێسی هەبووە، قەلەق بووە، داوێتی لە دەرگای جیاواز، ڕۆشتووە بۆ شوێنی جیاواز، میدیای جیاوازی بەکارهێناوە، ستایلی جیاوازی بەکارهێناوە، عەشق و خۆشەویستیەکی هەبووە بۆ ئیشەکەی و زۆر جارێ ناوێنم ئەڵێم خەوی بینیوە بە ئیشەکەی و تاوەکو بگا بەوەی کە بیەوێ بزنسێک. ئەمە لە هەر ئاستی جیهانە هەر وایە، ئەگەر سەیر بکەی هەموو ئەو بزنسانەی کە سەرەتایەکیان هەبووە و گەورە بوون و گەشتوون بە ئێستا بەم مەراحلانە تێپەڕیون. ئەمە بۆ دەرەوەیە کە بەو جۆرە بێ، بۆ کوردستان بە ڕاستیا زیاتر بۆ، چونکە تۆ مەعەدە لە ناو ململانێیەکی قوڵی سیاسی، کێشەی جەنگی، گیروگرفتی جیاوازی ئابووری، سیاسی، ئای هەموو ئەمانە وای لێ ئەکات کە ئەگەر یەکێک دروست بێ و دەربچێ و گەورە ببێ، دەرەچە و دەرگایەکی باشە. خودی پرسیارەکەی ئێوە لەسەر ئەوەی کە کەسێک هەیە بیرۆکەی هەیە پارەی نییە. ڕاستە ژمارەیەکی زۆر گەنج پێی وایە بیرۆکەی هەیە، لە ڕاستیا جاری وا هەیە ئێمە تووشی وەهم ئەبین لەم بابەتە، بەشێک هەیە لە ڕاستیا بیرۆکەیە باشە خەونێکی هەیە، بەشێکی تری هەیە لەبەرئەوە هێشتا ئایدیای خۆی گەورە نەکردووە، هێشتا research ێکی نەکردووە، هێشتا نەگەڕاوە، هێشتا لە ئەنتەرنێت بەدوای ئەم بیرۆکانە نەگەڕاوە، خۆی پێی وایە بیرۆکەی هەیە، لە ڕاستیا بیرۆکە لەوانەیە زۆر جارێ کۆپی بێت، زۆر جارێ بوونی هەبووە، بۆیە ئەبینین چەندین ماڵپەڕی جیهانی دروست بووە ئێستا ڕاستەوخۆ ناوی ئەو بیرۆکانە هێنێ کە دەستیان پێ کردووە فەشەلیان هێناوە. ئەگەر ڕێک جاری وایە بیرۆکەکەی خۆتی تیا بینیتەوە ئەوەی کە تۆ پێت وایە بیرۆکەیە، چی سەیرەکە ئێمە پێش 10 ساڵ لە ئەمریکا تاقی کراوەتەوە، پێش 5 ساڵ لە ئەوروپا تاقی کراوەتەوە، کەسێک هاتووە بیرۆکەکەی بە حسێبی خۆی شتێکی باشە تێستی کردووە فەشەلی هێناوە، هاتووە باسی فەشەلیەکەی خۆیەکە لەم بیرۆکەی ئەڵێ ئەگەر ویستت تۆ ئاگات لێ بێ من تا ئەو مەرحەلە ڕۆشتووم تۆ ئەمانە دووبارە مەکەرەوە بەلایەنی کەم و ئەمە بیرۆکەکەشە کە بوونی هەیە. بۆیە شتێکی حاڵەتێکی بوونی هەیە و دووبارە بێتەوە لە ژیانی ڕۆژانەی ئێمە کە کەسێک هەیە بیرۆکەیەکی هەیە گیرفانی بە قسەی ناکا واریدە، بەڵام ئەبێ دانیشی بزانی ئایا ئەم بیرۆکە لەگەڵ بازاڕی کوردستان ئاخوا لەگەڵ توانای تو ئاخوا بیرۆکێکی واقعیە، بیرۆکێکە کە ئەکرێ لەگەڵ دەست و پەنجەی توا بە خۆت بە خێزانت بە بزنس فامیلیەکی پێ دروستکەی بە چەند هاوڕێ کارێکی لەسەر بکەی small business ێکی بۆ خۆ دروستکەی، یان هەر تەنها وەهمێکە تۆ پێت وایە من ئەڵێم وەڵا حەزم لێیە این دانم کۆگایەکی گەورەی بەنزینی فڕۆکە دانم، ئایا من کڕیارەکانی من کێن؟ ئێ باشەوە دامنا. کەواتە ئەو گەنجانە پێویستیان بە چییە؟ پێویستیان بە ڕاوێژکارە چۆن؟ 100%. ئەمە یەکێک بوو لە step ەکان کە باسم کرد کە بیرۆکەکە هەیە بەڵام مین ئەبێ بە جارێ وردی کەینەوە بزانین ئەم بیرۆکە چییە، ئایا گونجێ لەگەڵ ئەوە کە من دەستی پێ بکەم. و بەشێکی تری هەیە کە پرسیارەکە کە ئێوە وتان کە جاری وا هەیە پارەی هەیە بەڵام ئەڵێ وەڵا بیرۆکەم نییە، خۆزایەکێکە بۆیە فێری یان ناوێرێ مجازەفە بکا. یا ناوێرێ یا چی، بەخوام پارە هەیە لە گیرفانمە بەس نازانم کە ڕۆی لە دوێ ڕۆی چی سەرەکی قەینا تۆ پارە چەندێکە، وەڵا 1000 دۆلارم پێیە، وەڵا 2000م پێیە. ئێ باشە من بیرۆکەی چی پێ بای 2000 بیرۆکە بەمێ شتی بزنسێکت فێر بکەم بای 2000 بێ بای زیاتر بێ. ئەبێ ئێمە لەوە تێبگەین وەکو وتم هەموو گەنجی ئێمە لە ڕاستیا لە بەردەمی کۆمەڵێک سترێسی جیاوازە. سترێسێکی هەیە کە وەکو وتم جارێ خۆی ناناسێ بە دەرەجەی یەکەم، خۆی کێیە، بۆچی باشە، بۆچی بوارێکە گونجێ. ئەمە یەکەم. کە خۆی نەناسی بە ئاسانیش نازانێت کە ئەتوانێت لە چی بوارێکی خۆیا تواناکەی خۆی ئیستسمار پێ بکا. کاک هەکار بۆنمونە هاژە خان دێن ئەڵێن ئێمە توانامان لە بواری میدیایە، زمانزانێکی باشین، قسەکەرێکی باشین، ئەتوانین بەم زمانزانی خۆمانە، بەم face ەی خۆمانە، بەم background ەی خۆمانە داهاتێکمان دەستکەوێت، دێین تەقدیمی شەریکەیەکی ئەکەین کە بۆنمونە influencer ێکی باشی ئەوێ، بۆنمونە میدیاکارێکی باشی ئەوێ، یان دێین لە تەلەفزیۆنێکا خۆمان بە هەمان شێوە ئەم گەنجەی کە لە دەرەوەیە بێت تێبگا خۆی بۆ خۆی بۆ چی ئەشێ، دەست و پەنجەی ئەو بۆ چی ئەشێ، ئیحتیمالی هەیە پارەیەکی باش لە گیرفانیا هەبێ، بەڵام ئەبێ بزانێ ئەم پارەیە لە چیا خەرجەکا و چۆن خەرجیەکا، مەس سترێس و قەلەقی و دوودڵی و ترس و ئەمانە حاڵەتێکی دووبارەیە لە بازاڕی کارە و هەتا ئەو ڕۆژەی کە تۆ بزنست هەیە دروستیشی ئەکەی بەردەوامیشی پێ ئەدەی ئەم سترێسە بوونی هەیە ئەگەر ئەمە بوونی نەبێ بەڕاستی سەرکەوتوو کاک بیلال زۆر شت هەیە ڕەنگە خۆشمان دووچاری ئەم بابەتانە بین لە دەرەوە ڕۆژانە گوێمان لێ دەبێ کەسێک هەیە مەسەن لە ڕیسک دەترسێ زۆربەی مەسەرەن دەوڵەمەندەکانیش یاخود ئابووری ناسەکان کە ئەمە کاری جەنابتانە زیاتر مەسەن کە دەخوێنمەوە باس لەوە دەکەن ڕیسک بکە سەرکەوتوو دەبی مەترسە یعنی ینی ئەم بۆ هەموو کەس دروستە یاخود بەڕاستی هەندە کەس ناکرێ ڕیسک بکات. خۆی بۆ هەر یەکێک لە ئێمە جیاوازە ئەمێنێتەوە سەرەوەی کە چی بە چیوە ڕیسکەکەین کەسێک هەیە بۆ نمونە بە هەموو حەیاتی 2000 دۆلاری لە گیرفانایە من و تۆ ڕاهێنین و ینی بە جۆرە لە جۆرەکان ئەڵێم ئەوانەی کە لە ناو بازاڕی کاران یان ئەوانەی کە زۆر جارێ ڕاهێنان ئەڵێن ئەگەر دروست بێ قسەکە پەمپ پێدەن بە کوردەواری واتەنی پەمپ پێدەن وای لێکەن ئەڵێن 2000 دۆلارەکە لە گیرفانی دەرێنن ئەیبەنە خەنە ناو بزنسێکەوە بە حسێبی خۆی بۆی کە تەتویری پێ بکا چی سەیرەکەی ئەم کەسە جاری هێشتا خۆی ڕانەهێناوە لە جیاتی ئەوەی بێ سەعات هەشتی بەیانی بەخەبەر بێ سەعات 11 و 12 وەکو جاران بەخەبەرێ ئیتر تا هەتا وەکو جارێ تایمی بۆ ڕێکەخەیتەوە و ئەمە باشە هەتا ئامادەکاری جەستەیی نییە. هێشتا چی سەیرەکەی ئەم بزنسەی ئەو پێویستی بە لەفز و زمان و قسە خۆشیەک و شیرینیەکە لە بازاڕی کار چی سەیرەکەی ئەم هەر بە بە جارێ هەر لە عایلەکەی خۆی و بەیانیان کە هەڵەسێ ترشە فرۆشێ شەڕە فرۆشێ ئێ ئەمە تۆ چ نابێ چاوەڕێ ئەوەی لێ بکەی ئەم 2000 ئەم بکەیتە 2500 بێ چاوەڕێ ئەوەی لێ بکەی 2000ەکەشی بخورێ یانی بۆیە ئەبێت تۆ هەنێک ئامادەکاریت هەبێ ئەوەی کە هاژە خان وتی ئێمە بە بەردەوام بۆ ئەوەی کە بتوانین ئەم process ە جێبەجێ بکەین و بۆی بتوانین قابلیەتی ئەومان هەبێ ڕیسک بکەین بە حەیاتی خۆمانەوە ئەبێ ئامادەکاری پێشوەخت بکەین کەسێک گەنجێک شاخەوانێک کە ئەڕواتە سەر شاخێک حسێبی خۆی ئەکا سەعات چواری بەیانی هەستێ حسێبی ئەوە خۆی ئەکا وەکو بڵێ پریاسکەیەک شتێک بپێچێتەوە بیخاتە سەر شانی و بڕوا و لەگەڵ گروپەکەیا و بدا لە دەرگای برادەرەکەی و سواری سەیارەکەی هەموومان ئێستا حەزمان لێیە لە شاخەوانی بەس کاتێک بەیانی ئەڵێن ئا با بڕۆین چی سەیرەکەی من دێمە بەردەرگای شەش حەو نەفەر چیەکی کەس بەخەبەر نایە چی سەیرەکەی من ئەڕۆم و گەشتوم و دێمەوە واللهی قسەکەی تۆ بخوا ئەم ئەم شاخەوانیە زۆر زۆر باشە بۆ جەستە و بۆ جسم و بۆ فلان و بۆ فلان و ئێ منش زانم باشە ئێ دوێنش بڕیار وا بۆ بەیەکەوە بڕۆین بەس کاکە تۆ سەعات دوێنێ شەو سەعات سێ شەو خەوتبی نابێت چاوەڕێ بکەی سەعات چوار بەخەبەرت بێنم بزنس قوربانیدانی ئەوێ، بزنس خۆشەویستی ئەوێ، بزنس هەماهەنگی ئەوێ، هاوکاری ئەوێ، پێکەوە کارکردنی ئەوێ، گروپ و مارکێتینی ئەوێ، هەموو ئەمانە پێکەوە ئەتوانێ بزنسێکی سەرکەوتوو. بزنس بە گروپ بکرێ، بە چەند گەنجێک بکرێ یاخود یەک کەس بیکا باشترە؟ جۆری بزنسەکان دەورە بینێ، بەڵام ئێستا زۆر بە کەمی ڕووئەدا ئێمە بتوانین بە تاک نەفەری لە بزنسێکا لە ڕاستیا سەرکەوتوو بین، چونکە زۆرینەی هەموو ئەو پرۆژانەی کە پێی ئەوترێ پرۆژەیەکی سەرکەوتوو، نەجاح، ئەوانەن کە بە تیم ئیشی لەسەر ئەکرێ بە گروپ ئیشی لەسەر ئەکرێ بەڵام ئەکرێ هەندێک بزنس لەوانەیە پێویستی بە تاک نەفەرێک هەبێ بتوانێ خۆی ئیشی لەسەر بکا بۆ نمونە من ئەگەر بزنسێکی خۆم هەبێ پێم وابێ database ێک دروست ئەکەم بۆ یەک جێگایەک ئەکرێ بڵێم وەڵا توانایەکی باشم هەیە لە IT یا ئەتوانم تاوەکو ئەم ساڵ بۆ نمونە پێنج database پێنج سیستەم دروست کەم بۆ پێنج مارکێت بۆ پێنج شوێن بەڵام ئەگەر بمەوێ گەورە ببم لە ڕاستیا پێویستیم بە تیم هەیە، پێویستیم بەوەیە کە چەند کەسێکیش لە دەورما ئیش بکا بۆی بتوانم تەتویری پێ بکەم، گەورەی بکەم، چونکە بابەتی مامەڵەکردنی بزنس ئێستا تەنها لەوە نەماوە من پارە لە گیرفانما هەبێ، چەندین دەوڵەمەند هەیە ئێستا پارە لە گیرفانیایەتی بەس نازانێ بزنسی پێوە بکا، چەندین گەنجیش هەیە بیرۆکەی هەیە بەس نازانێ بزنس بکا، چەندین کەسیش هەیە لە بواری میدیا شارەزایە بەڵام ناتوانێ پاڵپشتی ئەم دوانە بکا، بۆیە پاڵپشتی کردن و پێکەوە کارکردن پێکەوەیی مامەڵە کردنە، ئەگەر ئەو کامیرانە نەبێ ناتوانێ ئێمە بگوازێتەوە، ئەگەر وەرگر نەبێ ئێستا کەس ئێمە بۆ کێ قسە ئەکەین؟ باشە ئەگەر وەرگرێک نەبێ و کامیرەیەک نەبێ و دوو بێژەر نەبێ و مێوانێک نەبێ و social media یەک نەبێ ئەم ڤیدۆیەک بباتە ناو بیباتەوە ناو خەڵک، دیارە کەسێک ناتوانێت سوود لە ئێمە و لە تواناکانی ئێمە وەرگرێ، بۆیە پێکەوە کارکردن. کاک بیلال زۆربەی یانی کارەکان ئەوەی کە هەیە لە ژیاندا یان مەسەلەن ڕێسا و یاسای تایبەتی خۆی یانی ژیان لەسەر ئەو بنچینەیە دروست بووە بەڕاستی بەڵام بزنس هیچ ڕێکار و یاسایەک تایبەت بە خۆی هەیە بڵێ ینی وەکو با بڵێن بیرکاری خۆمان دەڵێ یەک کۆ یەک کۆ یەک دەکات دوو هیچ بابەتێک هەیە تۆ بەر لەوەی بتەوێت بزنسێکی تایبەت بە خۆتە بێ پێویستە ئەمانە خەتم بکەیت. ئەمانە بخوێنیەوە لەمانە بە تەواوی تێی بگەی ئینجا بڕۆی ناو بزنسەکە؟ شتی وا نییە تۆ پێت وا بێ لەبەرئەوە فڵان کەس کتێبێکی خوێندووەتەوە لە مەجالی بزنسا ئەو سەرکەوتوو بووە من کتێبێکم نەخوێندووەتەوە سەرکەوتوو نەبووم. سەیری بازاڕی کاری کوردستان بکە زۆرینەی ئەو دەوڵەمەندانەی لەگەڵ ڕێز و خۆشەویستیم بۆیە ئەگەر لە بەدوایە ئەڕۆی چی سەیرەکەی زۆرێکیان هەیە بەشێکی زۆریان خوێنەواریان تەواو نییە بەشێکی زۆریان لەوانەیە لە مەراحلی جیاوازە شکستی گەورە گەورەیان توش بووبێ بەشێکی زۆریان لە مامەڵەکردن و contact دروستکردن لەگەڵ خەڵکا لاوازن، بەشێکی زۆریان هەر ئەسڵەن لەوانەیە بڕوایان بە میدیا و مارکێتینیش نەبێ، بەڵام نەجاحەتیشیان هێنابێ. ئەمە ناکاتەوەی کە من پێم وابێ ئەمان سەرکەوتوو بوون ئێمە سەرکەوتوو نابین. بەڵام ئەگەر گەنجێک بیەوێ تازە دێتە ناو بازاڕی کارەوە منافەسە و کێبەرکێیەکی توند دەکا، ئەگەر چاوەڕێی ئەوەی بووبێ پێشووتر من بە ناو و ناوبانگ و عایلە و خێزانەکەم توانیبێتم بگەمە بازاڕی کار، من بۆ نموونە لە خێزانی ئێمە هەمانە دوکاندارە، پێشووتر لەبەرئەوە دوکانی تر نەبووە لە گەڕەکەکە و نەجاحەتی هێناوە، ئێ باشە ئێستا منیش ئەمەوێ copy paste ی ئەو بکەم منیش ئەچم دوکانێک دانم، باشە بەس ئێ من بۆ عایلەکەم و کاریگەری ناوبانگەکەی خێزانەکەی من ناتوانێ وەکو ئەو خێرا گەشەم پێ بکا، لەبەرئەوە من هێشتا تازە هاتوومەتە ناو بازاڕە، من کاتێک هاتووم دە دانەی تر منافس و کێبەرکێم هەبووە، من کاتێک هاتووم براکەی من لە social media زۆر زۆر کاریگەری و قورسایی زیاتری هەیە لەناو خەڵکا، ئەتوانێ بە ڤیدیۆیەکی تیکتۆک لە ئینستگرام لە فەیسبووکا خێراتر بڕواتە ناو خەڵک. ئەم چی سەیرەکەم چووە دوو سەیارەی دابین کردووە مەوادەکان ئەگەینێتە بەردەمی ماڵەکان و کەواتە مەندوبیەکی باش و خێراشەکا. ئەم فێر بووە چی سەیرەکەم هەموو جارێ لە بۆنە و چالاکیەکی جەژنە نەورۆزە فڵانە نامەیەک لە واتساپەوە ئەنێرێ بۆ مشتەریەکانی ئەڵێ ئاگاتان لێ بێ مەوادی تازەم بۆ هاتووە جەژنە پیرۆزەیەکیشیان لێ کا و تەلەفونێکیان بۆ کا و دوو قسەی شیرینیشیان لەگەڵا کە بۆیە بێ چاوەڕێ ئەوە بکەم ئەوە سەرکەوتوو بێ بۆیە ئێستا بۆ هەر یەکێک لەم skill انە کە ڕۆژانە خۆمان پێویستمانە بۆ ئەوەی کە ئەچینە بازاڕ من و تۆ چینە بازاڕ هەردووکمان ئەمانەوێ بۆ نمونە گڵاسێک بکڕین چی سەیرەکەین تۆ بە دوو قسەی خۆش هەم گڵاسێکی جوانترت دەستەکەوێ بە نرخێکی ئەرزانتر دەستەکەوێ کابرا احترام و ڕێزێکی زیاتر ئەکا و لە کاتێکیش دەرەچین هەدیەکیش بە تۆ ئەدا منیش هەر هاتووم بۆ گڵاسەکە کابرا گڵاسێکی ڕەق و تەقم ئەداتێ نە قسەی خۆشم لەگەڵا ئەکا نە هەدیەم ئەداتێ بەڕێشم ئەکا و جارێکی کەش چی سەیرەکەم من ئەو بە تاوانبار ئەزانم ئەویش من بە تاوانبار ئەزانێ کە لە ڕاستیا ئەگەر زۆر لێی ورد ئەبیتەوە هەردووکمان تاوانبارین چونکە منیش فێر نەکراوم ڕۆژێک لە ڕۆژان نە لە مەدرەسە نە لەناو عایلە کە بزانم لەفز و زمانێکی شیرینم هەبێ هەم شتێکی باشم دەستکەوێ هەم هەرزانم دەستکەوێ هەم بتوانم شتەکەشم کاک بیلال بەس قازانجێکی بەدوا بێ. ئەونە بە کورتی پێمان بڵێ مەرجە بزنس کاتێک کە دەست پێەکەی بچووک یاخود گەورە یەکسەر قازانج بکەیت؟ ئەسڵەن شتی وا نییە ئەسڵەن ئەبێت تۆ جا وەکو خۆت وتت ئێمە لە سەرەتاوە باسی risk ئەکەین کە چاوەڕوانی risk بکەین ئەبێت چاوەڕوانی چونکە زۆر گەنجەکان ئەڵێ مادام قازانجم نەکرد هەفتەی یەکەم مانگی یەکەم ساڵی یەکەم یەکسەر وازی لێنێ بۆیە زۆربەی گەنجەکانی ئێستا خێری نەداوە. لە ماوەی یەک دوو ساڵە چەند ئیشیان گۆڕیوە. ئێمە هەموو ئەو شتانەی کە لە بزنسا ئەیکەین یا لە حەیاتی خۆمانا ئەکەین ئەبێ بینوسینەوە لە بەردەمی خۆمانا. ئەم پرۆگرامە ئەگەر ئێوە بۆنمونە دوو ڕۆژ سێ ڕۆژ پێش وەخت ئامادەکاریتان بۆ نەکردبێ چی تەوەرێکت هەبێ چی میوانێکت هەبێ چۆن پرسیاری لێ بکەیت چۆن ڕەئی خەڵکی بۆ وەرگری ناگاتەوەی کە شتێکی باش بخەیتە پەخشەوە. هەموو بزنسێکیش ئەو ئامادەکاریە پێش وەختەی پێویستە. هەڵە ئەکەین ئەگەر بڕۆینە ناو بزنسێک بەرچاوڕوونیمان نەبێ، هەڵە ئەکەین ئەگەر بڕۆینە ناو بزنسێک زانیاریمان لەسەر نەبێ، هەڵە ئەکەین ئەگەر بڕۆینە ناو بزنسێک ڕکابەرەکانی خۆمان نەناسین، هەڵە ئەکەین ئەگەر بڕۆینە ناو بزنسێک کڕیارەکانی خۆمان نەناسین. هەموو ئەمانە پێکەوە گرێدراوە. ئەگەر ئەم ئامادەکارییە پێشوەختەمان نەبوو، ئەچینە ناو بازاڕ تووشی سەدمە ئەبین، تووشی گرفت ئەبین. risk جیاوازە لەوەی کە من زانیارییەکم نەبێ. حەیفە لە ڕۆژگارێکا بین دەست ببەین بۆ بزنسێک بڵێن وەڵا زانیاریمان دەست ناکەوێ. زانیاری ئەتەوێ لە چی مەجالێکا دەست ببەی بۆ بزنس؟ لە هەر مەجالێکا تۆ ئەتەوێ ئەتوانی بچی خۆت بە مەیدانی بگەڕێیت و شت بنوسی و زانیاری کۆ بکەیتەوە باشە ئەمە ئەمە هەر بکەمە پرسیارێکیش بەڕاستی یانی بارودۆخ و بە تێپەڕبوونی ساڵ یانی لەگەڵ بەرەو پێشچوونی تەکنەلۆژیا و هەموو ئەمانە خۆگونجان لەگەڵ پێشکەوتنەکان لەگەڵ تەکنەلۆژیا کاریگەری لەسەر ئەنجامی بزنسەکە دەبێت؟ سەداسەد کاک ئەکا پرسیارێکی زۆر زۆر جوانە چونکە ئێستا میدیا بۆ خۆی بۆ نمونە سەیری بکەی ستایلەکەی بۆ نمونە گەر ئێمە کەسێکە بینین گەنجێکە سێ چوارێک ئێمە بۆ نمونە هەمووشی فەیسە بۆ نمونە لە میدیا چی سەیرەکەی دانەیەکیان باشە زانێ تەکنۆلۆژیا بەکاربێنێ باشە زانێ ڤیدیۆی خۆی cut بکا باشە زانێ frame ێکی لەسەر دابدا باشە زانێ بیباتە social media ئەمە ئەبێتە جێی باسی سەرەکی ئەوەکەی کە دە قاتی ئەوەندە توانا و زانیاری هەیە ناتوانێ. بۆیە هەموو ئەو بزنسانەی کە ئێستا لە دەوروبەری ئێمان ئەبینین ئێستا دەستەبەی بۆ مۆبایلەکە چی سەیرەکەی notification ت بۆ دێ لە چەند بزنسی جیاوازەوە چی سەیرەکەی هەر ئەم بزنسانە لە دەوروبەری ماڵی خۆتا چەند دانە هەیە لەوانەیە وتیتە وەڵا چیتە لای کابرا وتوتە وەڵای من نەمزانی ئەم دوکانەی تۆ لێرەیە چی سەیرەکەی شەش مانگە لێرەیە بەڵام کەسێکی کەش هەیە لە شارێکی زۆر دوور لە ئێمەیە لە زاخۆیە لە کفریە لە خانەقینە چی سەیرەکەی هەموو ئێوارێ دێتە بەردەستت. کەوایە بزنس. ئەگەر پێشووتر location ەکەی گرنگ بووبێ بۆی کە من بزانم لە ڕوکنێکایە، ئێستا گرنگیەکەشی لەوایە لە ڕوکنێکا بی و لە فەیسبووکا بی، لە ڕوکنێکا بی و لە ئینستگراما بی، لە ڕوکنێکا بی و لە فەیسبووکا بی. زۆر سوپاس بۆ گفتوگۆ گەرمە، سوپاس بۆی کە بەیانەکەت زۆر پڕ زانیاری کردین، بەو هیواین کە هەموو گەنجان سوودیان لە ڕاوێژ و وتەکانی تۆ بینیبێ. سوپاس کاک بیلال. زۆر سوپاس.